کاک کارزان سڵاو لە ئێوە و لە بینەرانی کەناڵی ئاسمانی پەیام. کارەکانی کۆنگرەی یەکێتی نیشتمانی کوردستان بەردەوامە، سەرەتا ڕۆژ و دوا ڕۆژی بۆ دیاری نەکراوە، ئەمڕۆش چوارەم ڕۆژیەتی وەک باقی ڕۆژەکانی دیکە و بەپێی ئەو زانیاریەی کە دەستی من کەوتووە پرۆسەی جیاکردنەوەکە هاوشێوەی پرۆسەی دەنگدانەکە پرۆسەیەکی زۆر خاوە و پرۆسەکە زۆر بە خاوی بەڕێوە ئەچێ بەو پێیەی کە ژمارەیەکی زۆر لە دەنگدەر هەیە و ژمارەی ئەو کاندیدەکان زۆرن و ژمارەی مەڵبەندەکان کە 16 بازنەیە بە هەمان شێوەیە ژمارەیەکی زۆرە بۆیە چاوەڕێ دەکرێت سبەینێ تا کاتژمێر 8ی شەو ئەم پرۆسەیە بەردەوام بێ. چاوەڕێ ئەکرێت تا سەعات 6ی سەر لە ئێوارە پرۆسەی جیاکردنەوەی دەنگەکان بە کۆتا بێت. ئەو کاتە کە کۆتا هات نەتیجەکان ئاشکرا ناکرێن تا دەرگای سکاڵا دەکرێتەوە بۆ کاندیدەکان بۆ ئەوەی کە ئەگەر سکاڵایان هەبێ لەسەر ئەو ڕێژە و ئەنجامەی کە بۆیان هاتۆتەوە سکاڵا تۆمار کەن، ئەگەر هاتوو هیچ سکاڵاوتانەیەک نەبوو وەڵامی سکاڵاوتانەکان درایەوە دواتر نەتیجەکان ئاشکرا دەکرێن. بە پێی زانیاری کە ڕاستی تاوەکو ئێستا کۆنگرە چی یەکلایی کردووەتەوە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا؟ 60%. کاک کارزان دیارە شتانی کە کۆنگرە یەکلای کردووە ئێمە بەردەوام زانیاریمان داوە بە بینەرانمان قۆناغ بە قۆناغ ڕەوت بە ڕەوت بەوەی کە ئەنجومەنی باڵای سیاسیان دیاری کردووە و ئەندامەکانیان دیاری کردووە و گەشتۆنتەوەی کە ئێستاکە هەڵبژاردن کراوە جیاکردنەوەی دەنگەکانە. من ئەمە لەسەر پرۆسەی جیاکردنەوەی دەنگەکان پێ بدەم. لە ئێستادا لە سلێمانی 60%ی دەنگەکان جیاکراوەتەوە، لە کەرکوک 35%ی دەنگەکان جیاکراوەتەوە، لە هەولێریش تەنها 20%ی دەنگەکان جیاکراوەتەوە. لە تەنها بەغدا و بازنەی حەمرین ئەم دوو بازنەیە 100%ی دەنگەکان جیاکراوەتەوە و کاندیدە دەرچووەکانیان دەرکەوتووە بۆ سەرکردایەتیە گشتیە 121 کەسیەکە کە لە یەکەم ڕۆژی کۆنگرەدا سێ کەسیان ڕێواز فایق، بەرهەم ساڵح، قوباد تاڵەبانی بە ئەندامی ئەو سەرکردایەتیە 121 کەسیە دیاری کران. لە بەغدا پۆڵای شەهید سیروان دەرچووە و هەروەها هێرشیش دەرچووە. لە بازنەی حەمرین مەلا کەریم و مامۆستا ئیکرام دەرچوون بۆ سەرکردایەتی گشتی یەکێتی، لە ئێوارەدا بڵێین تا نزیکی ئێوارەش تەنها یەک تیم کاری جیاکردنەوەی دەنگەکانی کرد، بەڵام لە ئێستادا جیاکردنەوەکە زیادکراوە بۆ چوار تیم. ئەوەی کە زۆر گرنگە و قسەی لەسەرە و بەردەوام ڕێژە و ڕێژەکانی ئاڵوگۆڕی بەسەرهاتی کاندیدەکان بازنەی هەولێر و سلێمانی و کەرکوکە. بازنەی هەولێر و سلێمانی و کەرکوک بەو پێیەی کە کاندیدیان زۆرە و ژمارەی ئەندامی سەرکردایەتیان زۆرە و دەنگدەریشیان زۆرە. بەپێی ئەو زانیاریانەی کە من دەستم کەوتووە تا ئەم خولەکەی کە دەنگ جیا دەکرێتەوە بۆ ڕێژانەی کە بۆم باس کردن لە هەولێر و سلێمانی، لە هەولێر شاڵاو کۆسرەت ڕەسوڵ لە ڕیزبەندیەکەدا دێت نزیکی 280 دەنگ بەرەو سەری هەیە، هەروەها بورهان سایسۆفی ئەویش پلەی دووەمی هەیە و فەرید ئەسە سەردیش کە لەسەر بازنەی هەولێر کاندیدە بە پلەی سێیەمی گرتووە. لە سلێمانی شاناز ئیبراهیم ئەحمەد پلەی یەکەمی گرتووە، هەروەها سالار کە پێوترێ سالاری ئیدارە و ئیداری گشتی ئەویش پلەی دووەمی گرتووە و وەستا حەسەن وەستا حەسەنی ئاسایش پلەی سێیەمی گرتووە، ئاراسی شێخ جەنگی پلەی پێنجەمی گرتووە، ڕیزبەندەکان بەم شێوەن، بەڵام تا ئەو کاتی کە ڕێژەکە نەبێ بە 100% ناتوانی بڵێی کام کاندیدە دەرچووە و کام کاندیدەیان دەنگدانی دەرچوونی مسۆگەر کردووە. ئاراستی وتت پێدەچێ سبەی کارەکان بە تەواوەتی کۆتایی پێ بێن، سبەی چی کۆتایی پێ دێ؟ ئەم ئەندامانەی دیکە کە دەمێنن دیاری بکرێن بۆ ئەنجومەنی گشتی سەرکردایەتی ئەوان یاخود چی دیکە ڕوون دەبێتەوە؟ کاک کارزان دیارە ئەتوانین بڵین لە دوێنێەوە پاشەوەی کە دەنگدان تەواو بوو کاری 1000 کەسەکە کۆتایی هاتووە، لەبەر ئەوەی بەپێی ئەو ڕێککەوتنی کە کرابوو بۆ کۆنگرە 1000 کەسەکە کاریان ئەوە بوو ئەنجومەنی باڵای سیاسی دیاریکەن پەیڕەو پەسەند بکەن، ئەم پەیڕەوە کە پەسەند کراوە باقی گشت ئیشەکانی دیکە ئەدرێتە دەست ئەو ئەنجومەنە سەرکردایەتی 121 کەسی کە لە دوێنێوە هەڵبژاردنی بۆ کراوە و ئەمڕۆ دەنگەکانی بۆ جیا دەکرێتەوە، واتی کۆ ئیشەکانی دیکە لە هەڵبژاردنی سکرتێر، لە هەڵبژاردنی سەرۆکی سەرکردایەتی گشتی، لە هەڵبژاردنی جێگرەکان، لە دەستکاریکردنی پەیڕەو، لە کۆی ئەم کارانە 1000 کەسەکە ئەنجامی نادات و بە دەنگدانیان بۆ هەڵبژاردنی سەرکردایەتی گشتی کارەکانی ئەوان بە کۆتا هاتووە لە ئێستادا و ئەمڕۆ بۆ نمونە ناوە ناوە چەند ئەندامێکی کۆنگرە دێن سەردانی هۆڵەکە دەکەن و دەگەڕێنەوە، واتە بوونیان لە هۆڵەکەشدا ئیجباری نییە، تەنها ئەوەیە کە کاندیدەکان خۆیان بە ئاشکرا سەیر دەکەن و بە داتاشۆ دەنگەکانی خۆیان دەبین و بەردەوام چاودێری دەنگەکان دەکەن و بە هیچ شێوەیەک پشوودان نییە، بڕیار دراوە تا کۆتایی هاتنی پرۆسەکە و تا جیاکردنی 100%ی هەموو دەنگەکان پرۆسەکە بەردەوام بێت، نە پشوو وەرگرتنی تیا دەبێت، بۆی کە چەند تیمێک بە. بەیەکەوە کار دەکەن و نە وەستاندنی تێدا دەبێت و دادوەرەکان بە سەرا چاودێری دەکەن و هەروەها ئەندامەکانی کۆمیسیۆنیش کە لێرەن بۆ چاودێری پرۆسەکە ئەوانیش بەردەوام چاودێری دەکەن، لە پاڵ ئەوانیشدا کاندیدەکان و ئەندامانی کۆنگرەی چوارەم خۆشیان چاودێرن بەسەر دەنگەکانیانەوە بۆی کە بزانن دەنگەکانیان بە کوێ دەگات.